ناگیهان زۆر ئافرەتێکی شۆڕەجێڕ و بەتوانا و کچێکی چالاک و مال ئەسەف کە دوژمنانمان چاویان لەو کچە بڕی دڵیان خۆش نەبێ بەڵێ وەڵا ئێمە هەر ئەو کچە بۆ کوشتمانە کۆتای پێ هەزاران شەهیدی وەکو ناگیان خامان هەیە ئێمە چەند شەهیدی ترمان هەیە بەوە ناترسین بڵێ وەڵا ئێمە ژنین کۆتایی بە مەوزوعکات ئێمە لە خوێنی ئەو لە چاوی ئەو لە دەستەی ئەو چاکتر خەبات دەکەن تێ ئەکۆشین بە تایبەتی وەکو ژنان ئێمە ئێکێکین لە ژیانمانە چامان نەترساوە لە دوژمن دائیمە بووین بە چەقڵی چاوی دوژمن ئەبێ هەر بەو داخەو بناڵێنن هەزار سەڵاوە لە گیانی پیرۆزی بێت و هەزاران سەڵاوە لە گیانی بێت من دڵم بۆی پڕە ئێستاش ڕۆژانە لەبیرم نەکردووە وەکو دایکێکی شەهید من بخۆم لە جەبەکەم لە داقوق بووم ئەگە کچەکەی خۆم ئەوە تا وێنەکەی ئەگە شەهید بووە ئەو دەقەی کە شەهید بوو هەواڵەکانیان دەستیان کە بەکتم نابێ بگریت چۆن خەڵگە بێ بگریت ئەم کچە ئێمە هەمومان گیانمە فیدایی کوردستانە ئەگە خاک وەتەنیشمان نەبێ بە خۆشمان نین ئەبێ گریانی چی هەستن دەبی پێشنەوە دەی خۆتان بەستن گە دوژمنت هات چاوی کوێرکەن با نەڵێن وەڵا ئەوە ژنن بە زەعیفە بەحسماکەن با بە شۆڕە ژنی کوردستان بەحسما بکەن یەک دەنەک دیارەکە ڕۆڵەکە لە بەدەستا بکەوێ لەوانەیە لە ناخابڕخۆی ئەبێ بەڵام کە تۆ مەسوولی ئەو شوێنە بووی ئەو شوێنە درا دەستی تۆ ئەبێ تۆ حەماس دەتگرێت ئەوەندەی کە خوێنت قوڵ بە قوڵ بە یاخ تۆڵەی شەهیدەکەت بستێنیتەوە هەزار جار سەڵاوە لە گیانی شەهیدەکانمان و نمونایان زۆر بە ئەو کچە نازدارانێک ئێمە بە خێوانەکەن بۆ خاکی کوردستان هیوادارم کوردستانمە هەر چاپاچەی کوردستانمان ئازاد بێت دەژێت دەستی چاوە چنۆکەکان ئەو گورگانەی کە چاوێن بەردە خاک وەتەنمان ئێمە مەڵکی کەس داگیر ناکەین ناچین سەر خاک وەتەنی خەڵک بەڵام دوژمنەکانمان چاوێن بە خاک وەتەنی ئێمە هەڵنایە هەزارانی وەک ئەو شەهیدانە شەهیدە ڕەنگین و ئەو شەهیدە چالاکانەی کە ئەکوژرێن خوێنیان سوورە بێ ئێمە ڕۆژ بە ڕۆژ چاکتر خڕناگەرمە بێت نمونەی شەهید بوو نمونەی ژن بوو نمونەی ژنێکی شۆڕەجێڕ بوو حیف دوژمنامان چاوێن کوێر بۆ دەستەکانیان بڕزێت نانهێشت بەڵام مال ئەسەف هەتا ئێوارە هەزارانی وەگە و بکوژێ ئێمە تۆڵی ئەو هەرئەستێنینەوە هەزارانی وەگە و دروست بێتەوە لە دایکە بێتەوانێ هەزاران کچێکی وەگە ئەو دروست بێتەوە دوژمنی کورد دوژمنانمان ئەگە بۆیان بکرێت شاخەکانیشمان دەستوتێنن نەوەک کچەکانمان بکوژن دایمە چاوێن لە خاک وەتە لە ژن زۆر دەترسن لەبەرەوە ژن زۆر چالاکە ژن زۆر ئازایە ژن زۆر ڕۆشنبیرە خۆشە نییە ژن سەیرەکەی هەر چەکی بەدەستێت ڕۆشنبیرە قەڵمێکی بەدەستە چەند عاقڵ و زیرەک و زانایە با بەخۆیان برزن چاویان کوێر بێ خەت بە کوشتنی ژنان بە تیرۆکردی ژنان قەت بێدەنگ نابن ژنان ڕۆژ بە ڕۆژ خوێنیان گەرمترە بێت و تۆڵەی ژنەکان دەستێنەوە بێزگە لە هاوڕێ براکانیان و باوکەکانیان چاکتر لە تۆڵەی ژن تۆڵیان نەستێننەوانی چاویان کوێ بێت چۆن دەتوانن ژنان زۆر دەستی باڵان هەیە لە شۆڕش و خەباتە سەیری ئێمە لە کوردستانی ئێرە قایبینیت فۆجی ژنانمان هەیە لە پاسەوانی سنوور هەمانە لە مرور هەمانە ئەجا ئەیش هەر چوار پارچەکەی کوردستان بۆ ناڵێوەکانی تریان هەموو چەند ئازان چەند نمونەی ژنن لە پێش هاوڕێ براکانی ئەوان ئاربێجی ئەتەقێنن لە پێش هاوڕێ برا پێشمەرگەکانی ئەوان بیکەسیانە لەسەر شان و دیفاع لە خاکی و کوردستانەکەن نمونەی ژنن سەرکەوتوو بن ئەی دوژمن هەروایە بە قوربان تۆ ئەتەوێ دوژمن بهێڵێ تۆ دەست بە باڵا بیت قەت ناهێڵێت هیوایەتێتی تۆ دامەژێر چەپۆکی بیت بەڵام با چاویان کوێر بێن ناتوانن یعنی ئێمە سەرکوت بکەن و وامان لێ بکەن کە بمانترسێنن نەتوانین جارێکی تر ئێمە خەبات بکەین و تێبکۆشین ئێمە لە هەموو چالاکێکی خۆمانە هەر بەردەوام بووین کواکە بکرێت بەچی کە بکرێت نییە ئەو کەسێک کە خۆی بترسێ لەو دوژمن هەترساوە ئەمە قسێکی پێشینان هەیە ئەڵێ شێر کە هاتە دەرەوە لە کونەکەی خۆی چ کەس بێ چ کوڕ بێ کە نێر بێ هەر نێرە کە شێر بێ هەر شێرە ئەوە ناخواتەوە بڵێ وەڵا من دەست بەسەرم ئێمە من تا لە تەمەنی 13 ساڵیمەوە من خەبات دەکەم
قەت ڕۆژێ لە ڕۆژان سەڵم لە دوژمنی بەحس نەکردوتەوانێ بڵێم وەڵا ئەمە دوژمنی بەحسە خەباتم کردووە شانبەشانی براکانم شانبەشانی هاوسەرەکەم خەباتم کردووە لە چیت زانیم حکومەتی بەحسیش وەکو گوری ئاوە چای تێبڕی بووی پێ خۆشحاڵ بووم بە شەید نایگەهان ئەگە ژنێکی خەبات کەر و تێکۆشەر و ئازا و چاو نەترس و سە سەڵاو لە گیانی پاکی بێت نمونەی زۆر بێت لە دوا ئەو نەوەکانی و خوشکەکانی و دایکەکانی شوێن خەباتی ئەو بکەون نەوەک شوێن خەباتی ئێکێکی تر بکەون بڵێ وەڵای تر ئەو ڕۆی نە ئەو نەڕۆشتووە ئەو هەر زیندووە هەر ماوە خوێنی ڕژا لە کوردستانە ئەبێت تۆڵەی خوێنی بسێندرێتەوە بیسەلمێنین کە ئەو شەیدەی ئێمە هەر چاپاچەی کوردستانە خاکی وەتەن دیفاعی لە خاکی وەتەن بە تایبەتی لە ژنان من بە دوژمن ئەڵم هەردوو چاوی کوێر بێ خەیاڵی خاوە کە بڵێیت وەڵا شەید ناگی هەمان شەهید کرد و کۆتایی بە مەوزوعەکە هات ڕۆژ بە ڕۆژ ئێمە خوێنمان گەرمترە قوڵپە ئەیە لە تۆڵەی ئەو شەهیدە بەڕێزەمان لە نزیکەوە بەڕێزیم نەبینیوە هاوکاری ئیشەکانی بم بەڵام تەنیا من ناوبانگی ئازایەتی و لێهایەتی و شۆڕەجێڕی و خەباتیم بیستووە هیواداریش بم ڕۆژێ لە ڕۆژان کە من ئەو خوشکە بەڕێزەی خۆم لە نزیکە و ببینیم هاوبیشەکەی و هاوئیشەکەی خۆی بەیەکە و ئاواژوو بکەین بەڵام مال ئەسەف کە دوژمنانمان هەردوو چاوی کوێر بێ نێژ ئاواتەکانی ئێمەش و ئەویش پێ بکەین خەباتی ئەو ئەم هەموو کچەمان هەیە هەموو چەکی بەشانە هەست کاتێک ئەوان پێویستیان بە ئێمە بوو ئێمەش وەک ئەو خوێنی خۆمان دەڕێژین هەر چاپارچەی کوردستان ئێستا ئەم دوژمنانە بۆچی چاوێن لە کورد بڕیوە کە دەزانن کورد ئازایە کورد شۆڕەجێڕە لەبەرەوە ناهێڵن هەمویان پەرتەوازە کردووە ناهێڵن بە هیچ نەوعێک سەر هەڵبا بەڵام واش دەرەقەتمان نایەن کەوان هەموو ئەساسێکی چیان نییە تاران هەیە هەچیشتە هەیە بەڵام ئێمە ببەچی بەش تەنیا شاخۆی کێوەکەمان هەیە یان نانەڕقەکەی گیرفانمان هەیە بەوە خەباتمان کردووە بەوە خەبات دەکەن باش کوێر من دژمنەکەمە ئیشەڵا کوێری ژەبن هەر دەرەقەتیشمان نایەن ناشێڵین خوێنی شەیدەکانیشمان بە فیڕۆ بچێ هەتا ئەمرم لە خەباتی شەیناگیهان و هەزاران شەهیدی وەکو ئەو کە ژنە و شەهید بووە کەس نازانێ لەکوێ شەهید بۆ کەسیش ناوی نابات لەسەر ڕێبازەکەی ئەوان بەردەوام نەبین سنگی خۆمان دەکەین بە قاڵقان لەسەر ڕێگابازەکەیەوە شەیناگیان زۆر هەوڵەیە هەر چاپارچەی کوردستان ببن بە یەک دەنگ و یەک ڕەنگ بەڵام دژمنان چاوێن کوێر بێ نانهێش کە ئاواتەکەی بێتە دی ئیشەڵا ئێستاش هەمومانی یەک دەنگ و یەک ڕەنگ و یەک دەم و چاو یەک جلو بەرگین دەرەقەتمان نایە بە دەنگی خۆمەک شەیناگیهانە داوا لە ژنانەکەم هەر چاپارچەی کوردستان نەخەون ڕۆشنبیر بن بەتوانا بن ئازا بن نەوەک ئەو شەیدە هەزاران شەهیدی وەک شەیدە هەنگامان هەیە و کە خوێنی بەزایشە نابێ بێڵین خوێنی بەزای بێ ڕۆژ بە ڕۆژ ئەبێ ئێمە چامان لەو ڕۆژە بێ کە بتوانین تۆڵی ئەو بستێنین من خۆم وەکو ژنێکی شۆڕەجێڕ و خەباتکەر و دایکی شەهید و عایلەی شەهید یەک دەقا ناوەستم لە خەبات و شۆڕەجێڕی شەهیدەکانم سرم فیدایان بێ سە سەڵاوە لە گیانی پاکیان بێ داواکارم لە هەموو ژنانی کوردستان هەر چاپارچەی کوردستان کە ڕۆڵی خۆیان ببینن دیفاع بکەن لە خاک و وەتەن و لە شەهیدەکانمان